پروژه بەستنی پێوەری زیرەکی کارەبای ماڵان لە سلێمانی بەردەوام و تیمەکانی دانانی پێوەری زیرەک ڕۆژانە 25 پێوەر لە گەڕەکەکاندا دەبەستن. زیاتر چێشەکان ئەوەن کە ئاگادار نین لەم گەڕەکە ئیشەکەین لە ماڵ نین لە دەرگا ئادەین دەرگا ناکەنەوە. دوای ئەوە ئەبێمە ئاگاداریان کەینەوە کە ئەشیاکانی ماڵەوەیان بگوژێننەوە یەک گلۆپ هەرکەن کە کارەبا ڕێسیاتەوە بینی گلۆپەکە ئیشەکە ئەوانی تریش هەڵکاتەوە. اینجا چێشەکەمان ئەوەیە ماڵەکان زۆربیان لە ماڵ نین یان دەرگا ناکەنەوە یان ئاگادار نین کە ئیمڕۆ لەو گەڕەکە ئیشەکەین. داواکاریمان لە خەڵک ئەوەیە کە سەیری پیجی بەڕێوەبەرایەتی کارەبای سلێمانی بکاکە. مامڕەسوول لەسەر سوجی گەڕەکەکەیان لە چاوەڕوانی تەواوبوونی دانانی پێوەرەکەیە بۆ ماڵەکەیان. ساڵانێکە بەدەستکەمی بێکارەباییەوە دەناڵێنێت. پێشی وایە دانانی پێوەری زیرەک دەتوانێت پێدانی کارەبا باشتر بکات. ئەگەر وەکو وڵاتان بێ زۆر باشە، چووکە لەبەرەوەی کابرا بە ئارزوی خۆی سەرفیەکە، ئیتر چەند کەم بوو یان زۆر سەرفیەکە و دیارە، غەدری لێ ناکرێت لەو ماڵە. ئیتر بە پێی پێوەرەکەی پێوەرەکە ئەگەر چەندی خوێندەوە دەخێنێ وەکو دایرێ ئاوەکە. لە ماوەی ڕابردوودا بەهۆی ڕێکارەکانی خۆپارێزی لە کۆرۆنا پرۆژەی بەستنی پێوەری زیرەکی کارەبا بۆ ماڵان لە سلێمانی وەستا و جارێکی دیکە دەست بۆ پرۆژەیە کرایەوە. ڕۆژانە چەند گەڕەکەیەک پێوەری زیرەکیان بۆ دەبەسترێت. نزیکەی ساڵێکە دەستکراوە بە دانانی پێوەری زیرەک لە ناوسەنتەری شاری سلێمانی. ڕۆژانە 500 بۆ 600 هاوبەش لە گەڕەکەکاندا دادەنرێت. لە کۆی 610,000 پێوەر تا ئێسا 95,000 بۆ نزیکەی 29 گەڕەکی سەنتەری شاری سلێمانی دانراوە. بەڕێوەبەرایەتی کارەبای پارێزگای سلێمانی ئاشکرای کرد. هەنگاوەکانی بەستنی پێوەری زیرەک بۆ کۆنتڕۆڵکردنی کارەبای نیشتیمانیە بۆ ئەوەی بتوانن کاژمێری زیاتری کارەبا بە هاوڵاتیان بدەن. کۆمپانیاش حەزەکات زوو تەواو ببێ و حکوومەتیش حەزەکە زوو تەواو بێ لەبەرەوەی ئەم سیستەمە تاکە سیستەمەکە بتوانێت کێشەی کارەبا چارەسەر بکات و وا هەم هاوڵاتیان و هەم حکوومەتیش لە ڕزگار بکات لە کێشەی کارەبا. پێوەری زیرەک زۆربەی کێشەکانی کارەبا چارەسەر دەکات، هەر لە ئۆڤەر و لۆد و سوتانی محاویلە و باڵانس نەبوونی کارەبا تاوەکو کۆکردنەوەی پارەی کارەبا. بەپێی ئەو سیستەمە هاوبەشەکانی کارەبا پێشوەختە لە ڕێگەی کڕینی کارتەوە پارەی کارەباکە دەدەن، بەمەش پێویست بە کۆکردنەوەی پارەی کارەبا ناکات. جێبەجێکردنی پرۆژەکە و دانانی پێوەرەکان دەبێت لە ماوەی ساڵێک و شەش مانگدا تەواو بکرێت، بەڵام بە گوێرەی ڕێکارەکانی دانانی پێوەرەکان ماوەکە زیاتری پێویستە. شێنوهاب تۆڕی میدیای ئێستا سلێمانی.